نو کردی ئێمە بەرنامەی گوگل ترانزیت بەکارناهێنەوە لە پێشتر من بە تەفاسیلی باسم کردووە لە ئەندروید لە ئایفۆن و ئەندرویدا لە ئایۆس و ئەندرویدا، بەڵام ئێستا بەس باسی وەرگێڕانی سایتەکەم سەرەتا بۆ نووسی ترانسلیت گوگل دۆت کۆم. باشە کە ئەوە نووسی ئەبینی لێرە وەرگێڕانی سایتی تیایە، بۆنم نێستا ئەمە ئینگلیزیەمان هەیە، ئەبێ سایتەکە کۆپی کەی کۆپی پاشان ئەگەر پسی لینکەکەی تر بکەیەوە ئەوەی گوگل ترانزیت دۆت کۆمەکە لێرە بەبێ یەکەم جار سایتەکە هەڵبژێری، باشان کوردی سۆرانی بنووسی سیگە بەزمی زۆرەوێ لێرە سایتەکە کۆپیەکە پێیستەکەی دایانەی بۆ سایتەکەت بۆ کاتەوە بۆ کوردی، بەڵام ئێستا من ڕێگایەکی کەتان پێڵێم چاوەڕێکی نەما بێتە کوردی. ئێمە چۆن وەریگەڕین ئەمانە داخینەوە بۆ نێستا ئێمە ئەم سایتەمانی ئەم نووسینە زۆرەمان هەیەمانە بیکەین بە کوردی، ئەو هەموو بەزمو ڕزمەی زۆری ئەوێ. ئەو سێخەتە داگرین کە سێخەتەکەمان داگر لێرە ترانسلیت هەیە، ترانسلیت هەیە لێرە پێتەڵێ چی وەرەگەڕی بۆچی ئێمە پێشتر هەڵمان بژاردووە. ئەمین ئێستا سایتە کوردی نووسین ئینگلیزیەمان کردو تۆمانەوەی وەرەگەڕین ئەوە هیچ لێرە سێنوکتەکەکەین ترانسلیت هەڵبژێنین، پاشان ئەگەر ئەم هینناکەین ئەم علامەتی سێتینگە لێر نووسان مۆر لانگویج پاشان چی ئەەکەین ئێمە ئەگەڕێن بە سنترال کوردیش کوردی ناوەندی، ئەگەر تۆ لەسەرەوە هەڵ نەبژار بوو لێرە بگەڕێ کوردیش ئەبین ئێستا بە شێوازی بادین ئەوێنین کە ئاوە بێنە خوارەوە سنترال کوردیش ئەدۆزینەوە سنترال کوردیش ئەکسەر ئەبینی وەریەگەڕێ بۆ کوردی. ئیتر هەموو جارێت تۆ پێویست ناکە ئەوە بکەیەوە، هەر سایتێکی ئینگلیزیت بینی ئەو سێنوکتەدا ئەگری ترانسلەی دەکەی یەکسە بۆ خۆی بۆ دۆرەگەرە بۆ کوردی، هێستا بۆ نە سایتێک کە تاقیەکەینەوە بۆ نێستام سایت ئاکەینەوە داخلی سایتەکە ئەبین لێرە یەکسەر بۆ خۆی بزانین وەرگێڕانی بۆکە ئەبین یەکسەر وەرگێڕانی بۆ کرد وەرگێڕانی بۆکە، بەڵام پێ ئەچێت ئەبێت چاوەڕێکی کەمێک بۆ خۆی وەرگێڕانی بۆ هەموو بەشەکان کرد، وەرگێڕانی بۆ هەموو بەشەکان کرد ئەبینین هەمووی کردە کوردی. تەناتۆ لەسەردا ئەو سێنوکتەیە بکەیت و ترانسلیت بکەیت لێرە پێش ئەڵێ ئەڵێ هەمیشە بۆ شێوەی وەریگەڕێ ئەڵۆ ستانزە پێیج ئین ئینگلیش لێرە نێڤەر ئەگە تۆ ئەو بکەی ئانی هەرگیز هیچ نەکات ئەمەش بە هەمان شێوە بەست و با لەسەر ئەوە بێت بۆ خۆی بۆ تۆ ڕێگەڕێ بۆ کوردی. تەنانەت لەسەر ئەمە سایتێکی کێیە هەڵیبژێرین ئەلێبژێرین دەتوانی ئەو ترانزیتە داگری یەکسەر هەمووی بۆ دەکا بە کوردی بزانین ئەبینین هەمووی کرد بە کوردی، یان ئەوە لە نزیک لە ئەو ترانزیتەکە یان سێنوکتەکە و یان سێنوکتەکە و ترانزیتی تر لەوە زیاتر نییە. تی ئەگە تیاشانە بوو ئەو ئەستێراەکەی و لێرە مۆری لانگویج زمانی کوردی سۆرانی یان سنتەل کوردیش هەڵبژێری تر بۆ شێوەیە کاتە بە کوردی هەرچی ویستت وا دام سوودی هەیە بۆ هەملێت.